سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستان، زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم لە ئاژینێکی نوێ و لەگەڵ خاتوونێکی تری بەتوانا پێتان دەگەمەوە. خاتوونی ئەم جارەمان خانمێکە کە تەواو جیاوازە لەگەڵ هەموو ئەو خاتوونانەی تر کە پێ چاوپێکەوتنمان لەگەڵ کردوون، چونکە بواری کارکردنەکەی جیاوازە و توانیوێتی لە یەکێکی تر لە پیشەکانی ترا خۆی ببینێتەوە کە خانمێکی ئەندازیارە، لە هەمان کاتیشدا ڕاهێنەری سەلامەتی و فریاگوزاری سەرەتاییە. بێکەوە ئێمە ئەمڕۆ چاوپێکەوتن لەگەڵ ئەم خاتووناکەین و ئەزمونە جوانی کە هەی بووە بۆ ئێوەی گوازینەوە لەگەڵمانە بن. دێنێ بیلال جەلال لە دایکبووی ساڵی 1970 لە شاری سلێمانی و هەر لەوێش دادەنیشێت. خاتوو دێنێ ئەندازیارە و خاوەنی بڕوانامەی بەکالۆریۆسە لە بەشی ئەندازیاری کارەبا لە زانکۆی سلێمانی. هەروەها خاوەنی بڕوانامەی ئایۆشی بەریتانی و CBA کەنەدیە لە بواری سەلامەتی و تەندروستی. خاوەنی چەندین بڕوانامەیە لە بواری فریاگوزاری و ڕاهێنەری فریاگوزاری سەرەتاییە. بەشداری چەندین چالاکی و پێشەنگای کردووە و ڕاهێنان لە شوێنە جیاوازەکان لە فریاگوزاری سەرەتایی پێشکەش دەکات. ڕێنمایی و هۆشیاری دەربارەی لە تۆڕە کۆمەڵاتیەکانیش بڵاو دەکاتەوە. پێیوایە خانمان دەبێت بوارێک بدۆزنەوە کە سوودی هەبێت بۆ مرۆڤایەتی و کارەکەیان خۆش بوێت، چونکە ژیان بەردەوامە. یەکەم حاڵەت کاتێک کەسێک لە هەر شوێنێکا بێت، باشە کاتێک کەسێک بێهۆشە بێت تۆ دی پشکنینی لێدانی دڵ و هەناسەی بۆ ئەکەیت. سڵاو لێ بێ دێنێ گیان، زۆر خۆشحاڵ بووم. من زیاتر ئەزیزم. زۆر سپاسەکەم. دێنێ گیان لەگەڵ ئیش و کارا چۆنی؟ وەڵا باشم، بەس هیلاکم. هیلاکی؟ لە حەقە نییە، ئێمە هاتین بۆ ینی شوێنی ئیشەکە زۆر زۆر گەرمە، بێتاقەتە بی، جا بچیتە ناو مەشروعەکانیشەوە زیاتر. کەمێک باسی ئەزمموی خۆتم بۆ بکەی، لە کێکەوە دەستت کرد بە کار و کارەکانیشت چین؟ ڕاستەکەی ماوەی 2 ساڵێکە بێت کە خەریکی ئیشکردنم لە دوای تەواوبوونم لە زانکۆوە. ئیتر چۆن بڵێ ها بەردەوام هەر خەریکی بە دوای ئیشا ئەگەڕێیت و حەزەکەی ها لە ماڵەوە نەبیت. ئیتر چەند ئیشێکی جیاوازم تاقی کردوێتەوە تا ئێستا، ت لە بەشی کارگێڕی بێ، لە بەشی حسابات بێت، ت لە کۆتاییشا هاتمە ناو بواری هەندەسەکەمەوە. باشە خۆت چیت تەواو کردووە؟ خۆم ئەندازیاری کارەبام تەواو کردووە زانکۆی سلێمانی. زانکۆی سلێمانی. ئێستا چی کارێکەکەی بێجگە لە ئەندازیارێکە؟ ئێستا وەکو ئیشی سەرەکیم هەر ئەندازیاری کارەبام، بەڵام ئەوەشی کە بڵێین لەگەڵیا تێکەڵم کردووە ئەندازیاری سەلامەتی و فریاگوزاری سەرەتاییە. فریاگوزاری سەرەتاییە. دێنێ خان خۆت شەهادەی چیت هەیە، بڕوانامەی چیت هەیە؟ خۆم ئەندازیاری کارەبام تەواو کردووە لە زانکۆی سلێمانی. حەزی خۆت بوو بەشەکەی کە تەواو کرد؟ ڕاستیەکەی وەکو هەموو تەلەبەیەکی پۆلی 12 ئەوانە نەبێت کە لە بەشی طب بن، ئەگەر نا وەکو خۆشم یعنی حەزی خۆم نەبوو کە چۆن بەشی ئەندازیاری، بەڵام ئیتر بڵێین چۆن بڵێی دەرەجەکەم بەشی ئەوەی کرد و ئەو کاتەش هەریان وت ئەندازیاری شتێکی زۆر باشە، چوومە ئەو بەشەوە. واتە خۆت حەز لە بەشێکی تر بوو؟ خۆم حەزم لە بەشێکی تر بوو بە تەئکید. باشە ئەی باش چۆن فریاگوزاری سەرەتاییت کۆ کردەوە لەگەڵەوە، یان ئێستا لە هەردووکیانە کارەکەی؟ ئێستا وەکو پیشەی سەرەکیم هەر ئەندازیاریەکەمە، بەڵام وە چەند ساڵیشە لە بواری فریاگوزاری سەرەتاییە بەردەوام بڵێین چالاکیم هەیە، دەورەم وتۆتەوە، ڕێنماییم بڵاو کردۆتەوانێ. توانین بڵێین ئێستا ڕاهێنەری لە بواری فریاگوزاری سەرەتاییە. باشە چەندێک ئەزموونت هەیە؟ تقریبا بە ئێستاوە ماوەی 5 ساڵە بێت. لە بواری کامیان؟ لە بواری فریاگوزاری سەرەتاییەکە. ئەی لە بواری هەندەسەکە؟ ماوەی 2 ساڵە بێت، دوای تەخەڕوجمەوە. دوای تەخەڕوج یعنی چەند ساڵێکە بە تەخەڕوج؟ 2 ساڵە بە تەخەڕوجم کردووە. باشە کاتێک هاتیتە ناو بوارەکەوە نامۆ نەبوو خانمێک بێ بە ئەندازیار هەمیشە ئەڵێن نازانم قسەیەکی باوە کە ئەکرێت، هەرچەندە من لەگەڵیان نیم چونکە مرۆڤ هەست ئیشێک بیەوێ ئەتوانێ بیکات. ئەڵێن هەندەسە بۆ ئافرەت ناوێ، ئیزعاجە، قورسە، بە تایبەتی کەیتە ناو مەشروعانەوە هەمووی ئیشی بینە و ئەوێ تۆزە ئیزعاجە کە ئەیبینی. بۆ خۆت ناڕەحەت نەبوو یان چۆن ڕاحەتی لەگەڵ وەڵی بە تەسەوری من ئەو قسەیە لەوانەیە بۆ 10 ساڵ پێش ئێستا ڕاست بوو بێ کە ئەڵێ چۆن بڵێین هەندەسە و ئافرەتیان نەوتووە، بەڵام ئێستا شتەکان هەمی گۆڕاوە وەک خۆشت کەوتت، بەڵام هیلاکی خۆی هەیە بە تەئکید زۆر هیلاکی هەیە، بەڵام تر هەموو وەکو هەموو ئیشێکی تر بەرکەوتنمان لەگەڵ چەندەها جۆری خەڵکا هەیە، لەبەرەوە زۆر کێشەم بۆ دروست نەبوو. باشە کاتێک هاتی ئەم ئیشەت کرد پاڵپشتی دەوروبەرت چۆن بوو، خێزانەکەت ئەوان تەشجیعیان کردی بۆی کە بەردەوام بی لەو بواری خۆتا ئیش بکەیت؟ بە تەئکید، ینی چۆن بڵێی ئەو بەشەی کە تەواوی ئەکەیت. زۆر خۆشە لە داهاتووشا لەو بوارەی خۆتا ئیش بکەیت یانی چەند ساڵەکە هەوڵت بۆ یاوە و چەند ساڵ مەسەلەن زانکۆت خوێندوە خۆشتە بچیتە ناو بوارەکەی خۆتەوە بە تەئکید پشتگیری خێزانەکەم زۆر زۆر کاریگەریان هەبوو کە بێمە ناو بواری هەندەسەوە ئیش بکەم. کێ بە تایبەتی پشتگیریەکانیان چۆن بوو؟ باوکم زۆر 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 بە دەرەجەی یەک ئەو نییە بۆ کچ هەر زۆر پشتێکی گەورەیە. ئەو نییە چەندێک هیلاک بووە لەگەڵما حەزی ئەکرد کە چۆن بڵێی ئەها لەو باری خۆمان ئیش بکەم لە باری هەندەسەکەم بە تەئکید. ئەی خوشک و برا کەسوکار هەموویان پێیان خۆش بوو. باش دێنێ گیان ئیش و کار داینەبڕانووی لە ژیانی کۆمەڵایەتیت؟ نا نا نەوەڵا هیچ. یعنی هەر بەردەوام کە لێرەشم یعنی بڵێ ژیانی کۆمەڵایەتیەکە خۆم هەر هەیە هیچ کێشەیەکم بۆ دروست ناکەنەوە. باشە دێنێ خان باسم لەوە بکە ڕۆژانە چۆن کاتەکانە دابەشەکەی بۆ پێی کە تۆ ئێستا ئیشی هەندەسەکەکەی و چەندین چالاکی تریش هەیە ماشەڵڵا کەسێکی ئەکتیڤی لە تۆڕە کۆمەڵاتیەکان چالاکیەکانم بینیت چۆن کاتەکانە دابەشەکەی یان چۆن ڕێکخستنەکەی؟ ئەو کاتی کە دێم بۆ ئێرە کە سەعات 8:30 کە لێرە بم هەتا سەعات 4 تر بەردەوام ئیشی هەندەسەکەم ئەکەم ئەگەر مەجالێکی کەمم هەبێت یەکسەر چمە ناو ڤێلایەکەوە لە شوێنێکا ڤیدیۆیەک ئەکەم ئیتر لەو کاتەیا کە شتێک بێ بێم بێشکمایان لە یان دایکم زۆر کات نامە بۆ نێرێ دێنێ بەڕای من ئەم فکرەیە باشە بیکە بە ڤیدیۆیەک ئیتر بەم شێوەیە تا ئەچمە ماڵەوە ئیتر خەریکی edit کردنی ڤیدیۆکانم بن و تا ئەچمە ماڵەوە. لێرە ئاسانکاری هەیە بۆت یان کێشەت نییە لەوەی کە بۆ نمونە کارەکەی خۆت پەیڕەو بکەی یانی هەم فریاگوزاری سەرەتایەکە لەگەڵ کە ئیشی هەندەسە ئەکەی؟ نا لێرە زۆر زۆر باشم یانی هەموویان هاوکارن لەگەڵما چونکە ئەزانن کە من بوارێکی تریشم هەیە ئیتر لەبەروی یانی چۆن بڵێی پشتگیریشم ئەکەن زۆریشیان پێ خۆشە. تا چەندێک سوودت لە بوارەکانت بینیوە لە کارەکەتا ئێستا تۆ کارێکی سەرەکیت هەیە کە ئەندازیارییە سوودت لە فریاگوزاری سەرەتایی بینیوە بۆ کاری هەندەسەکە؟ بە تەئکید. ئێستا لێرە زۆربەی ستافەکانمان کاتێک کە تووشی ڕووداوێک یان شتێک ئەبن یەکسەر تەلەفۆنم بۆ کەن دێنێ خان لێرە ڕووداوێکمان هەیە ئەتوانی بێیت چارەسەرمان بۆ بکەیت یان ئەگەر خۆم لە شوێنێکی زۆر دوور بم ئەڵێم خێرا بە سەیارەی کەسەکەم بۆ بێنە ناو ئۆفیسەکە یەکسەر چارەسەری ئەکەم. کەواتە ئیسعافاتێکی ئەولەی باشیان لێرە هەیە. ئەمنە بەردەوامیش ئەم بۆکسانەشم پێیە. ئیتر دائیم هانی هاوکاریان ئەکەم. باشە ئەو هاندەرت بوو کە فریاگوزاری سەرەتایی بخوێنی کە حەزت لە طب بوو یان ئەوەتا حەزێکی خۆت بوو ئەوەیش کە بچی فریاگوزاری سەرەتایی فێر ببیت و فێری کەسانی تریشی بکەیت؟ ڕاستیەکەی من یەکەم هۆکارم هەر ئەوە بوو کە حەزم لە بەشی طبی بوو ئیتر چۆن بڵێ ها ڕێگەیەکی ترم دۆزیەوە کە بگەم بە ئەو بوارەی خۆم. بگەم بە بواری سوپاکە. شتێک هەبوو هاندەری ئەوە بێ کە تۆ فریاگوزاری سەرەتای هەڵبژێری؟ ڕاستیەکەی یەک ڕووداوێک هەبوو کە بۆ هۆی ئەوەی کە ئیتر بە تەواوەتی بچمە ناو بوارەکەمەوە لە زانکۆ بووم لە بەردەم دەرگای زانکۆیا بووم ڕووداوێکی هاتوچۆ ڕوویدا ئیتر ئەو کاتە بڵێ من هیچ زانیاریەکم نەبوو کە پێویستە چی بکەم بۆ ئەم قوربانیە پێویستە چۆن هاوکاری بکەم ئیتر چۆن بڵێ چەند شتێکی سەرەتایی زۆر زۆر بەسیتم بۆ کرد کە چوومە ماڵەوە ها چەندێک هەر بیری لێکەمەوە ئەمانە وتم باشە من بەڕاستی ئیتر پێویستە من دەست کەم بەم ئیشە تەواو من مادام حەزم لە هاوکاری کردنی خەڵکە مادام حەز ئەکەم هەر لە بواری توبەکەشا بڵێین شتێک بزانم لەبەرو پێویستە بچمە ناو بواری فریاگوزاری سەرەتایی تۆ کاتەش بوو کە براکەم پێشنیاری بۆ کردم چەند دەورەیەک وەرگرم. باشە زۆر جار ئێمە چاوەڕێ واکەین دەرفەتێکمان بۆ بڕەخسێ بەڵام کەسانێکیشمان هەیە کە بتوانن خۆیان بەدوای دەرفەتەکانا ئەگەڕێن. تۆ هەوڵت دا خۆت بەدوای بگەڕێ یان ئەوەتا خۆت دەرفەتت بۆ هاتە پێشەوە لە بوارەکانا شارەزاییت پیا کرد؟ ڕاستیەکەی چکا ئەو بوارانەی کە هەڵمبژارد و حەزی خۆم بوون بە تایبەتی بواری فریاگوزاری سەرەتایی و سەلامەتیەکە ئیتر خۆم ڕۆیشتم بەرەو دەرفەتەکان خۆم چووم بەرەو ئەوان تاوەکو بڵێین لەو بوارانەیە بتوانم ئیش بکەم و بە تەئکیدیش کە تۆ کاتێ بە دوای شتێکا زۆر بگەڕێی بە ئەکید هەر دەرفەتێکیش هەر دێتە بەردەمت. تا بتوانی زیاتر چالاکیەکانت. باشە باسی تۆزێک شوێنی کارەکەتم بۆ بکە ئێستا ئەم ئۆفیسێکی بچووکە و چەند کورسێکی تایە ئێوە ڕۆژانە لێرە چۆن کۆبنەوە ئەو کەرستە و پێداویستیانە چییە کە بۆ مهندسێک ئەندازیارێک بەکاری ئەهێنێ لێرە؟ من پێشتر وتم کە لە 8:30 یەکەم کەسم کە دێمە ناو ئۆفیسەوە تا دەرگاکە خۆمی کەمەوە ئێمە لێرە چەند کەسێکین بێکەوە ئیتر بەشێکمان بەردەوام لە ناو مەشروعە ئیشەکات ئەوانی کە چاودێرن یان سەرپەرشتیارەکانمان تر موهەندیسەکانیش بەپێی ئیشەکانمانە ڕۆژی وا هەیە هەر لەناو ئۆفیسان مێنمەوە ئیشەکانم هەر بە تەلەفونێک ئەتوانم ڕایکەم ڕۆژی واش هەیە پێویستە کات هەردوو تاقەکە بەیانی و ئێوارەش لەناو مەشروعا بم ئەو کەرەستانەش کە بەردەوام خۆم پێمە ئەم کڵاوەیە ئەم کڵاوەیە ئەچن ئەمە کڵاوێکی تۆزە قورسە بەڕاستی کە ئیهی ئەگەر تۆزێک بهێنیتە پێشتر وەلێ کامێراکە دیار ئەمە کڵاوێکی تۆزێک قورسە بەڵام بەڕاستی زۆر زۆر باشە بۆ ئەندازیارەکان یعنی کە ئەسا ئەچمە ناو ڤێلاکانەوە ئەو ئەسکەلانی کە دایانناوە جاری بێت تۆ ئاگات لە خۆت نییە یان ئەها چۆن بڵێین تەرکیزت نییە سەر بەر شتێک ئەکەوێت ئەم کڵاوە سەر سەرتە پارێزێ لەوە ئەم پانکەیەم هەیە پانکە سەحراویەکەی پێڵێم. حەیف ئێستا ئیش ناکات. لە ڤیدیۆکانیشا زۆربەی کات پێتە لەبەرئەوەی گەرمایەکی زۆرە. هەر زۆر زۆر ئەمە بە تایبەت ناو ڤێلاکانە زۆر زۆر ئیسفادەی لێکەم. ئەی بۆ زستان چێکەی بیری ئەوم نییە. وەڵاهی نازانم جارێ بیرم لەوە نەکردۆتەوە لەوانەیە heater ێکی کارەبایی بێنم. ئەم کڵاوەشم پێیە بەردەوام و level ێکیشم هەیە بەردەوام بۆ بڵێن level کردنی box ەکان. ئیتر هێلەگ و مەتر و ئەم شتانەشم پێیە. باشە ئێمە ئەندازیارەکان هەمیشە وا ئەبینین کە خەریکی نەخشەکارین و ڕاستە و قەڵەم و ئەوانە تۆ لە بڕەوی بارەکە جیاوازە یان خەریکی ئەوش ئەبیت؟ ڕاستەکەی بەشی ئەندازیاری کارەبا زۆر زۆر ئەو بڵێ قوڵبوونە لە ناو نەخشایە تیای نییە ئەوە زیاتر بەشەکانی معماری و مەدەنین بەڵام من خۆم وەک خۆم زیاتر حەزم لە ئیشی ناو مەشروعە نەک ئیشی بڵێین بواری لاپتۆپ و ئەمانە. جا هۆنیا خان ئەمانەش بە حازر کردووە. دەست خۆش بێ خوا دەست چاو خۆش بێ سپاسەکەم. کاتە لە ئۆفیسەکەتان ئەو شتانەش کۆکەنەوە بۆ بەڵێ بەڵێ بۆی کاتتان لێ بڕوا. جاری وایە ڕێستێک وەرەگرم نیو سەعاتێک یەمەوە سەر بە شتێ بخۆم. باشە دێنێ گیان تۆ ئەمڕۆ ئەچیتە ناو پرۆژەکانەوە یان لەگەڵ ئێمەیت هەندێک باس لە کارەکانی ترمان بۆ بکەی لە ئەندازیاری سەلامەتی چیەکە و ئەندازیاری کارەباش چیەکە چونکە هەردووکیانت بەیەکەوە کۆ کردووەتەوە. لەگەڵتانا دێم ئەوڕۆ ئیجازەیەکم وەرگرتووە لای مدیرەکەم توخوا بەلام مەشروعەکەی ئەگەڕێ. کەواتە ئێمە ئەم شتە خۆشە خۆین کە دەیداناین ئێوەش دەچینەوە ناو مەشروعەکە. دەست خۆش بێت. دێنە خان هاتینە ناو مەشروعەکانەوە جا چەکەکانی خۆت بە هەمووی چەک هێلەکەکەت و ئەم شتێکەکە خۆتا هێناوتە من زۆر لە بوارەکە نازانم هەر یەکێک لە بەشەکانی هەندەسە تایبەتمەندی خۆی هەیە بۆ تۆ کە مهندسێکی کارەبای ڕۆژانە لێرە چێکە لە ناو مەشروعەکانە؟ من یەکەم شت کە دێمە ناو مەشروعەوە یەکەم شت تەبعەن بە پێی ئیشی ئەو ڕۆژەمە هەنێ ڕۆژێ چێکی چەند ڤێلایەک دەکەمەوە ئەمانەی کە بڵین ستافەکان من ئیشەکانیان تەواو کردێت من وەکو مهندسێک دێم زانم خەلەلەکانی چییە مەزبوطی ئیشەکان تەواو کراوە یەکەم ئیشم دێم چێکی box ەکانمانەکەمەوە ئەم box ە مەسەلەن ئەم box ە شەستیانەمان هەیە ئەم level ەمان ئەوە ئیش پێ ئەەکەم تەبعەن بۆ ئەم دوو ژوورە بڵین هۆڵەکە و میوانەکە بەیەکەوە level ەکانیان وەرەگرم زانم هەمیان ڕێکی یەکن یانێکیان تۆزێ خوار بوو بێتەوە بەم شێوەیە کەم ئیشەکان بەو شێوێ دەست پێکات ئەجا مەترەکەم ئەهێنم کە ئێستا کردمەوە بێ ئەوە دێم قیاسات وەرەگرم لە خەریتەکە سەریەکەم زانم مەسەلەن ڵێ ئەم box ە لێرە بۆ ئەوەنە ئەبێت ئەوە نەبێت تەگە قیاسەکە مەزبوط بێت تاوتە ڵێ مەزبوطە وانە بێت تێبینی ئەینووسم ڤێلای ئەوەنە ئەم کێشەی تیا هەیە با چاکێ. یان چاکێکەن بەڵێ بەڵێ تۆ کاتێک کە من تەواوم کرد بە لیستەکە بۆیان ئەنێرم تە بە پێی داواکاری ئەو شوێنێ کۆمپانیاکەی تا چەندێک. مەشروعەکە زۆر گەورەیە تۆ هەمووی لەسەر خۆتە یان تا جیا کراوەتەوە بەشێکی عایدی تۆیە؟ ڕاستی لە ئێستایا ئێمە بڵێین دوو موهەندیسین لێرە کە لەگەڵ بڵێین مقاولەکانە ئیشەکەین ئیتر بەشی چێکردنەوەی ڤێلاکانیان یاوە بە من هەر هەمووی. یەخوا لەشت ساغ بێ ئیشێکی قورسە لەبەرەوەی گەرمیشە وەکو تایبەت ئێستا. پرسیارە لە منە کرد شوێنەکەم گەرمە وتم ئەرەوەڵا زۆر. دێنێ گیان باس لەوە بکەی ئەندازیاری سەلامەتی یان با بڵێین شادەی سەلامەتیەکە کە هەتە ئەو لێرە چۆن کاری پێکرێن لەو مەشروعەکانە؟ من دێم یەکەم شت ئەمە لەسەر خۆم تەتبیقی ئەکەم مەسەلەن هەر لە پێڵاوەکەمەوە بێت کە چاوە خۆشتان ئەیبینن ئەمە بڵین ڤێلای تاوانەکراون یان مەشروعی تاوانەکراوە کۆمەڵی کەرەستە هەیە لەسەر عەرزەکە کە کەوتووە یان ئەو شیشانەی کە دایان کوتیوە جێ مەترسیە بۆ کەسی کاری تیا بکا. ئێستا من خۆم چەند جار قاچم لێ گیراوە یان برینار ئەبیت پێی لەبەر ئەوە یەکەم شت پێڵاو زۆر زۆر گرنگە یان ئەو کڵاوەی کە پێشتر باسم کرد و ئەم هێلەگی ئەندازیاری کە لەبەری ئەکەین لەبەرەوەی ئەمە زیاتر بۆ حاڵەتی بۆ شەو بەکارێت و ئەو بڵێین شۆفڵ و حەفارە گەورانە کە لە جامەکەوە هەنێک کات کەسەکە نابینن ئیتر ئەمە چۆن بڵێین فسفۆڕێکە زیاتر ئەمان بینن کاتە بڵێین پارێزگاری کاتە هۆکاری ئەوەی ڕەنگەکەی فسفۆڕە بالضبط ئەرێ وەڵا بووی کە بمانبینە هەر شەوقەیاتەوە. بەس بێجگە لەوەی کە هێلەکەکە بەو شێوازەیە خۆش یەک نیاشتت تێ کردووە هی بابەتی فریاگوزاری سەرەتایی ئەمە هەموو ئەندازیارێ وایە یان تۆ لەبەرئەوەی ڕاهێنەری فریاگوزاری سەرەتایی ئاوها پڕت کردووە لە کەرەستەی تایبەت؟ ڕاهێنەری فریاگوزاری سەرەتاییم بۆیە ئاوم لێ کردووە چونکە هەنێ جار من لە بەڵێ لە بەشەکانی خوارەوەم لە alignment ەکانی خوارەوەم کە شتێک ڕوو ئەیات. ناتوانم بکەم بۆ ئۆفیس هەتاوەکو مەسەلەن بۆ لەزگەیەکی بچووک بێ یان بۆ دیتۆڵێک بێ یان بۆ باندێجێک بێت. جاڵتایەک دەیم لەگەڵ ناتوانین پێشتر وا بوو پێشتر جاڵتایەکم هەڵئەگرت بەڵام تر هەستم کرد ئەوە نابێت زۆر قورسە. باشە ئەو شتانە هەیە لەگەڵ کڕی. ئێستا بۆ نمونە ئەلم گیرفانە بۆی جوانتریش دیار بێ دامنەوە هەموو جۆرەکانی لەزگەم تێداناوە هەموو جۆرەکانی ئیتر لەزگەی دژە ئاو بێت یان لەزگەی بڵێن بۆ برینی بچووک بێ یان بۆ برینی گەورە بێت و ئەلم بەشانەشە جا من وەکو موهەندیسێک زۆر پێویستم بە magic ئەبێت بۆ ئیشەکەت. لە من مەسەلەن لەسەر box ەکان ئەینووسم ئەم box ە کێشەکەی ئەوەیە تر زانن کە ئەمە دەست و خەتەکەی منە ئەیناسنەوە دەستکێش بەردەوام دەستکێش زۆر زۆر گرنگە لە حاڵەتەکانی بۆ حاڵەتەکانی زیاتر بۆ خوێن بەربوون بۆ یەکسەر ڕاستەوخۆ دەستت نەیی لە شوێنی برینەکە دەرمانی بڵین مەڵحەمی سووتاوی پێمە ئەلەمەی تریشیانە چەند شتێکی ترم هەڵگرتووە ئیتر مەقەسە هەنێ حاڵەت لەوانەیە کەسەکە قاچی بێت برینار بۆ یان دەستی بێت تۆ لە کاتە ناتوانانی سە خۆجلی کەسەکە بدڕێنیت بۆ ئی چارەسەری بۆ بکەی تە مەقەسەکە زۆر زۆر ئاسانکاری ترە بۆ بۆ ئێمە لەم کاتانەیە و نینۆک بڕە هەندێک کەس داوانێ بڵێم شتێکی زۆر زۆر سادێ بەڵام لە حاڵەتی وایە پێویست پێی ئەبێ نینۆک تە بەر شتێک ئەکەوێ ئەشکێ تۆ ناتوانانی سە بچی ئاوا لێ بکەیتەوە ئەمانە بڵێن شەکە ئاسانتر ئەکا بۆ ئێمە وا bandage یش ئەمانم پێ. یاخوا لەش ساغ وڵا دەست خۆش کە ئاوا هەڵەگرتووە قەت ئەم بابەتی سەلامەتی و بەکار هێناوە لەناو پڕۆژەکانە هەنێ حاڵت ڕوویابێت؟ بەڵێ بەڵێ ئەرۆڵا نمونەی هەنێک باسەکەی چەند کەسێکمان هەبوو لە ستافەکەمان کاتێک کە کۆستەرەیان بەکارهێنا قاچیان بڕی بوو یان دەستیان بڕی بوو تر یەکسەر خۆم بەخۆم بۆکسەکەم وەڕام کرد یارمەتیان بڕینێکی قورس بوو یعنی فریاگوزاری سەرەتایی بۆ ئەنجام درا فریاگوزاری سەرەتاییم بۆ کرد بەڵام کە زانیم برینەکەی یانی پێویستی زۆر بە دوورینەوە نییە، ئیتر خۆم چەند کەرەستەیەکم نیایە وتم ئەوەش لە ماڵەوە بەکاری بێنە تا چاکە بیتەوە. یان ڕۆژێکی تر بوو یەکێک لە ستافەکانمان قاچی بەر بزمار کەوتبوو، بزمار چووبوو بە قاچیا. ئیتر پێش ئەوەی بیبەم بۆ لای دکتۆرەکە هێنایان بۆ لای من چارەسەرم بۆ کرد، ئەب چۆن بڵێین چارەسەرێکی سەرەتاییم بۆ کرد هەتا گەشتە خەستەخانە. کەواتە ئەگەر خۆت لێیا بی خۆت چارەسەر بکەی، ئەگەر لێیاش نەبی خۆیان یەن بۆ لات. خۆیان یەن بۆ لام ئەرۆڵا. کەواتە کابینەکەی تۆ ناسراوە لەناو مەشروعەکەیا، هەچ کەسێ بێ ئەتوانێ بێت بۆ لات. دێنا خان لێرە لەگەڵ هاوکارەکانت بینت چۆنە؟ تۆ لەگەڵ کەسانی جیاواز تەعامولەکەی بۆ پێی کە تۆ لە بینایەکە کەسێک هەرێکە و ئیشێکەکە بێگومان تەعامولیش لەگەڵ کەسانی جیاوازە بۆ خۆی زەحمەتیەکە و کارێکی باشیشە ئەگەر تۆ بتوانی ئەو خۆ گونجاندنە بکەیت ئەمە چۆنە لای تۆ؟ یعنی من ئەمانەی کە لەگەڵیان لێرە ئیشەکەم چۆن بڵێین یان حسابی خوشک و برای خۆمیان بۆ کەم یان خێزانێک یعنی چۆن لە ماڵ لەگەڵ خوشک و براکانمان قسە ئەکەم یان چۆن بڵێ پێویستێکمان هەبێ بە یەکتری ڵێن لێرەش بە هەمان شێوەیە چا تەسەورەکەم ئێمە ئەگەر باش بین لەگەڵ یەکترا لە ناو ئیشا بە تایبەتی ئیشەکانیشمان بە باشی و لە خۆشەوە دەست پێ بکەی بێگومان خەڵکی شەڕ ڕەنگە بەو شێوازە مامەڵە کە من شتێکیان پێ ئەڵێم ئەوانیش بە بڵێین چۆن بڵێ بە دڵێکی فراوان وەری ئەگرن یعنی وەکو شتێکە وەکو ئەمرکردن نییە ئەوانیش بە هەمان شێوە کە شتێک بۆ من ئەڵێن ئیشەکانتان تەواوکەری بە تەئکید ناکرێ من بڵێم تۆ بچۆ خێرا بچۆ ئەو شتە بکە و ئەویش بڵێ وەڵا من نایکەم ئاخر ئەم شتە نابێت ئیشەکانمان ناڕوات. ئارامیت هەیە لەگەڵ کارە جیاوازەکانە لەگەڵ بارودۆخە جیاوازەکانە؟ زۆر باشم تا ئێستا. ئەی تا چەندێک ئیشی گروپی لەناو کارەکەی تۆیا بەڕێوە ئەچێ؟ بە ڕادەیەکی زۆر یانی ئیشەکانمان هەمووی گروپە. هەمووی گروپە. بەڵێ یانی من دێم لێرە خەریکی ئیشی خۆمم بە تەنیا خۆم ناتوانم شتەکان بکەم یەکسەر چون بە ستافەکانمان ئەڵێم یان بە موهەندیسەکەمان ئەڵێم یان بە چاودێرەکانمان و سەرپەرشتیارەکانمان ئیشەکانمان زۆر زۆر بەیەکەوەیە. باشە وەرگرتنی بڕوانامەیەک ئیتر ئەمە با بڵێین کافیە بۆ ئەوەی کە تۆ لە بوارەکەی خۆتا تەواو شارەزا بی یان ئەوتا بەردەوام بێ لە نوێکاریا بی زیاتر بزانی دەربارەی بوارەکەت خۆت بۆی پێش بکەوی؟ من کە ئەندازیاریم تەواو کرد قەت قەت تەسەوری ئەوەم ناکرد ڕۆژێک لە ڕۆژان ببم بە موهەندیس و لەناو پڕۆژەکە ئیش کەم لەبەری ئەوەی کە لە زانکۆ خوێندبووم بەڕاستی زۆر زۆری فەرقە لە چاو ئەوەی کە لە ئەوەی کە بە عەمەلی کەی ئەیبینیت وە من ئەموت باشە یەعنی ئەموت بۆچی من بە دەوری دوو دەرەچم کەواتە من ناتوانم قەت ئیشم دەست کەوێت لە داهاتووە یان ئەمن بۆچی من لەم دەرسەیا خراپم بۆچی من ناتوانم وەکو ئەوایلەکان دەرەجەم بەرز بێت کەواتە من ناتوانم داهاتووە ئیشم دەست کەوێت بەڵام ڕاستی وانە کە دێتە ناو واقیعەکەوە تەنها چالاکی خۆتە تەنها چۆن بڵێین حەزی خۆتە وە دڵسۆزی خۆتە بۆ ئیشەکە. کەواتە ئەبێ لەگەڵیشیا بڕۆی زانیاری پیا بکەی لە پڕۆژەکان. من لێرە پرسیار لە هەموو ئەو کەسانە ئەکەم کە لەگەڵمان هەر لە وەستاکانمان لە کرێکار و لە ستاف و لە هەمووی چا تەئکیدم ئەوان شتێک لە من زیاتر ئەزانن لەبەرو پێیان ئەڵێم بۆی منیش بڵێین ئەزموونێک پیا کەواتە چەنێ جیاوازیشتان زۆر بێ ئەوان چۆن ڵی ڕێبەرێکن بۆ تۆ مامۆستایەکن بۆ تۆ ئەتوانی شتی باشیان لێوە فێر بی. ئەمە بۆ خۆی زۆر جێی دڵخۆشیە دەست خۆش بێ دێنێ گیان بێجگە لەوەی کە تۆ خەریکی سیستەمی کارەبای ئەو پێوان و شتانەی چەندێک کات لێرە بەسەرە بی ڕۆژانە زۆر زۆر کات بەسەرە بی یان ئەوە تا چۆن جیاکاریەکی لە نێوان ئیشەکانتا؟ ئەو هەشت ساعەتی کە لێرەین ئەو هەشت ساعەتی کە لێرەم ئیشەکانم ئەکەم بە مەزبووتی. و ئەگەر وەک بڵێم ئەگەر ئیشێک هەبێت یان شتێکی زەڕورەت هەبێ ئەچمەوە بۆ ئۆفیس ئیتر بە پێی ئیشی ڕۆژەکانمان. هەموو پڕۆژەکە ئەگەڕێ لە یەک ڕۆژان بە پێی نا نا بە پێی ئیشەکەی بە پێی داواکاری ئەو ڕۆژەیە مڵێ چۆن بڵێ ئێمە لیستێکمان لە بەردەستە ئەڵێ ئەم ڤێلایە لە ماوەی ئەوەنە بۆ ئەوەنە بێ تەواو بێت تم بڵێم بەشەکانی دابەشەکەم ڕۆژێک دێم سەیری بەس بۆکسەکانەکەم مەسەلەن سێ چوار ڕۆژی بۆ دانم هەتاوەکو ستافەکانمان دێن و ئیشەکانمان تەواو ئەکەن دوای جایکس دێمەوانێ بە هەمان شێوە دواتر لەگەڵ موهەندیسی ئیستیلامەکەیا دێمەوە تر بە پێی ئیشەکانە هەنێ ڕۆژیش هەر لە ناو ئۆفیسا بە تەلەفۆن ئیشەکانمان حل ئەکەین. باشە خاتوو دێنێ باس لەوە بکەیت پەیامت چیە بۆ کەسانی کە لەناو پڕۆژەیە کارەکەن بە تایبەتی ئەوانەی کە وەکو خۆت ئەندازیارن تا چەندێک گرنگە بێجگە لە شارەزایی خۆیان کە هەیانە لە بابەتی سەلامەتیشا زۆر گرنگی بە خۆیان بدەن چونکە بتەوێ نەتەوێ ئیش تا ئیش جیاوازە ڕەنگە من وەکو ڕاگەیاندکارێک بابەتی سەلامەتی کەمتر پێویستم پێ بێ وەک لە ئەندازیارێک کە لەناو پڕۆژەیەکا ئیشەکات. خۆی پەیوەندیەکی زۆر زۆر باش هەیە لە بەینی ئەندازیاری بە گشتی و لەگەڵ ئەندازیاری سەلامەتی لەبەرئەوەی ئەندازیاری سەلامەتی یەکەم جار لەوە دروست بووە کە ئێمە وەکو موهەندیس لە ناو پڕۆژەکانا زۆر زۆر پێویستمان پێیەتی یانی هەر لە یەکەم دەقەوە کە ئێمە داخڵی پڕۆژەکان ئەبین زۆر زۆر گرنگە سەلامەتی خۆمان بپارێزین هەتا ئەو دەقەی ئەڕۆینە دەرەوە لە خۆپارێزی پێش چارەسەر. تەبعەن بە تەئکید خۆپاراستن باشترە لە چارەسەرکردن ئەوەیە ناڵێم هەر لە یەکەم دەقەوە کە دێینە ناو پڕۆژەکەوە هەتا ئەڕۆینە دەرەوە ئێمە چۆن بڵێین بەر مەترسیەکان ئەکەوین ئیتر مەترسیەکان بلۆک بێ شیش بێت و سیارە بێت و سیارە بەرزەکان بڵێن گەورەکان بێت لەبەر ئەوە بۆ ڕەنگە بۆ وەستایەکیش گرنگ بێت کە بۆ هەمووی بۆ هەمووی یعنی ئێمە وەستاکانمان ئەبینی یان کرێکارەکان ئەبینی بەسەر ئەسکەلەون و هیچ ڕێنمایەکی سەلامەتی پەیڕەو نەکردووە ئەی ئەم کەسە کە تووشی ڕووداو ئەبێت بەڕاستی زەرەرێکی زۆر زۆر لە خۆی بەخۆی ئەگەیەنێت. بەداخەوە یانی ساڵانەش زۆر ڕووداوە بیستم بە تایبەت کەوتنە خوارەوەی کرێکار یان جۆرێک لەو کەسانی کە لەناو پڕۆژەکانە ئیشەکەن ئیشاڵا هەمووان سەلامەت بن و دێنێش دەستپێشخەر بێ بۆی کە ئەم زانیاریە بگوازێتەوە. دێنێ گیان ئەو بڕوانامەیەن کە تۆ هەتە لە بواری سەلامەتی و فریاگوزاری سەرەتایەتی سەرەتایی ئایا ئەمە نێودەوڵەتیە یان باوەڕپێکراوە چۆن بەدەستت هێناوە چەند شەهادەت هەیە؟ لە ماوەی پێشترا بوومە خاوەنی شەهادەی بەڕیتانی ئایۆش لە بواری سەلامەتیە و جگە لەوە شەهادەیەکی کەنەدیشم هەیە CBA هەر لە بواری سەلامەتی. چەند شەهادەیەکی تریشم هەیە لە بواری فریاگوزاری سەرەتایی. کەواتە بە یەک شەهادەوە نەوەستاوی؟ نا نا نەوەڵا بەردەوامم. ئێستەش ئەگەر بۆ من ڕاهێنان و شتی تر هەبێ یەکسەر یەکسەر بەشداری ئەکەم یەکسەر بەشداری ئەکەم چونکە ئەو کەسەی کە دەورەکەمان پێ ئەڵێت ئەو کەسەی کە ڕاهێنەر و ئێمە فێر ئەکات حەتمەن زانیاریەکی لە من زیاتر پێیە لەبەر ئەوە زۆر یانی گرنگە کە ئەو شتەی لێ وەربگرم. هیچت ماوە دەربارەی هەندەسە باسی کەی من پێم پێ نەبردبێت؟ لێرایە هیچمان ناوە بەڵام ئیتر باسێکی ئەم بۆریانەش بکەین زانین بەرزە یان نا ئەم بۆریانە کە بەرز بێت ئەترسم ئێوە بەجێ بێڵی خەریکی شەکەی خەریکی شەکانم بن ئەم بۆریانە کە بەرز بێت چەنەها جار ئەمان گەڕێنەوە ڵێن بۆریەکانتان بەرزە لەبەر ئێمە جەماعەتی کەفماڵ ناتوانین کەفماڵی بکەین لەبەردی کاکەم بۆریەکانتان چاکەن. چاو خۆشبێ من حەزەکەم بابەتی فریاگوزاری سەرەتایەکە زۆر گرنگی پێ بدەین چونکە زۆر لە خۆگرێ گەر لێرە کار نەمابێ مادەم ئەمڕۆ بۆ ئێمە تەرخان کردو ئەچینە لای فریاگوزاری سەرەتایی و باس لەو ڕووداوانە ئەکەین کە نەخوازراوە مادەم هاتوین باس لە کەسایەتی دۆگەین بێگومان کارەکەشت بەشێکە لەوەی کە ئەزمونێک کە بیبەخشینەوە بۆ ئەوانی تر باشە گیان زۆر باشە وا بڕۆین ئەدەواتەکانت بێنە لەگەڵ خۆت. نەچن یەکسەر دەبێت ئاو بێنی بیکەی بە دەموچاویان باشە چونکە ئەمە لەوانەیە ببێتە هۆی حاڵەتی شۆکبوونی ئەم کەسە ئەم ئەم کەسێک کە لێرەیە بوراوەتەوە باشە تەنها بە هێواشی بەم شێوەیە قسەی لەگەڵا ئەکەی تۆزێک گەشی بە دەموچاویە تۆزێ ئەتوانی دەموچاوی بۆ فێنم کەیتەوە هەتاوەکو یەتەوە هۆش خۆی ئاگادار بن بە هیچ شێوەیەک نابێت هیچ شتێکی بەنێ بیخوات نە شەربەت نە ئاو نە پسکیت بۆ ئەوەی نە نقوڵەی بیخەیتە دەمیەوە ئاگاداری ئەو حاڵەتە بن هەتا هۆشی نەیەتەوە ناتوانن هیچ شتێکی بەنێ باشە؟ خاتوو دێنێ پێم بڵێ ئەمڕۆ بۆ هاتووی بۆ ئێرە؟ ئەمڕۆ هاتووم لێرە کە چەند وانەیەکی فریاگوزاری سەرەتایی بەم تەلەبانەی ئێرە بڵێمەوە جا ئەمە یعنی یەکەم جارم نییە کە لێرەم چەند جارێکی تر هاتووم لێرە و لە چەند قاعێکی تریش دەرسی فریاگوزاریم پێ وتونەتەوە لە بیناوە بۆ ڕاهێنەرایەتی زۆر باشە دێنێ گیان باسی ئەو فریاگوزاریانە بۆ بکە کە تۆ ئەتوانی یعنی تیا شارەزای یان ئەیڵیتەوە بۆ نەخنکانمان هەیە شکانمان هەیە پێوەدانمان هەیە زۆر شتمان هەیە کە بواری فریاگوزاری سەرەتایەتی هاوکارە بووی تۆ خۆت کامیان گرنگی پێیان ئەو تا باسی هەمویان ئەەکەیت. من ئەوەی کە یەک تۆز یعنی ئیلاقەی هەبێ بەسەر ژیانی مرۆڤەوە باسی ئەەکەم باسی ئەەکەم یعنی گوێ نایەم ئەوەی بابەتەکە چەندێ قورسە بەردەوام یعنی دایم ئەڵم هیچ شتێک لە ژیانی مرۆڤ گرنگتر بێت لەبەرو هەر بابەتێک کە ڕەبتی بە ژیانی مرۆڤەوە هەبێ من باسی ئەکەم. ئەو جانتای دایم بە شانتەوە چی تیایە؟ ئەمەیە ئەمە ئەو نیشت تیایە جا نازانم فریاکەی هەمی باسکەین یەکەم دانە یەکەم کەرەستە کە من دایم زۆر زۆر گرنگ گرنگی پێ ئێم دەستکێشە لەبەرەوەی ئێمە بەهۆی چەند حاڵەتێکەوە زۆر زۆر زەڕورە یەکەم شت ئەچنە سەر حاڵەتەکان دەستکێش بەکاربێنین بە تایبەتی لە حاڵەتی برینار بە تایبەتی حاڵەتی بریناری لەبەری دەستمان مەجموعەیەک میکرۆبی پێوەیە کە ڕاستەخۆ بین لە برینەکە بەڕاستی تووشی هەوکردنی زیاتر ئەبێت یەکەم دەستکێش دواتر تاقیممان هەیە بۆ پاکردنەوەی دەستی خۆمان و bandage bandage مان هەیە بۆ حاڵەتەکانی شکاوی و لە جێچوونمان هەیە دیتۆڵ بۆ پاکردنەوەی برین سات تۆزە کەمیشی تیاماوە بچم بیکڕمەوە بۆ پاکردنەوەی برین و بۆ پێوەدانی مار و دوو پشکیش بەکاری ئەهێنین ئەخێنە سەر شوێنی پێوەدانەکە چون بڵێ بزە ژارەکە پاکە بێتەوانێ لۆکەمان هەیە ئەمیشە بە هەمان شێوە بۆ حاڵەتەکانی خوێن بەربوون بەکار بەکاری ئەهێنین کە خوێن بەربوونێکی زۆر قورس هەبێت و ئەمە چەند جۆرێکی دەمامکە لەزگەیە ئەم دەمامکە ئەمە پێی ئەوترێ ماسکی CPR بۆ حاڵەتی لە هۆشچوون بۆ حاڵەتی خنکان ئەمانە بەکارێنی کاتێک کەسەکە کە هۆشی نەبێت ئەمە چۆن پێڵێن CPR ی بۆکەین CPR یش پێویستمان بە هەناسەدانی دەستکردە کە لە ڕێگەی دەمەوە ئێمە هەناسەدانی دەستکردین بەو کەسە. بۆ ئەوەی کە تۆ ڕاستەوخۆ ڕێک لە ڕێگەی دەمتەوە ئەو ئیشە نەکەیت ئەم ماسکە ئەخەیتە سەر دەمی کەسەکە بەم شێوەیە ئەوە ئەخەیتە سەر دەمی کەسەکە وە لە ڕێگەی ئەم ئەم بۆری کە ئەلێرەوە پێوێتی هەناسە ئەی بۆ کەسە ئەمە هەم پاک و خاوێنترە هەمیش بۆ ئەو کەسی کە عەمەلیەکە ئەکات چۆن بڵێ مرتاحتر بێ هەم بۆ کەسی قوربانیەکەش ئەمە زۆر کات باسی ئەەکەم کە زۆر زۆر گرنگە پێمان بێت. لە جانتای فریاگوزاریەکەمانە. جانتا لە جانتاکە دوور ناکەم خۆت مەقەست زۆر گرنگە بە تایبەت بۆ حاڵەتەکانی شکاوی کە تۆ نەتوانانی ڕاستەخۆ دەست بێ لە شوێنی شکاویەکە ناچاربی کە جلی کەسەکە بدڕێن یان بۆ حاڵەتەکانی هەن حاڵەتی بسەبێت حاڵەتی پێوەدانی پێوەدانەکانمان هەیە و حاڵەتەکانی سوتاویش ئەتوانین نینۆک پڕیشمان هەیە ئەمانش بەکارێنین ئەمە قاششمان هەیە کە ئەگەر بێت و شوشەیە گیان وردە ئاستێک چوێ بە لەشی کەسەکەیە ئەتوانین بەمە بۆی دەربێنی مەڵحەمی سوتاوی بۆ سوتانی پلە یەک و پلە دوو تەنها ئەتوانین بۆ دوو حاڵەتە بەکاری بێنین ئەمەش هەموو جۆرەکانی لەزگەیە لەزگەی مناڵانیشم پێیە بۆ مناڵانی کە تووشی شتێک ببن چۆن بڵێ ئەها دڵی خۆش ئەبێ کاتێک کە شتێک بێ لەگەڵ تەمەنی خۆیان بگونجێت و بۆی بەکار تۆزە ڕەنگاوڕەنگ و ئەلێرەشە دووبارە ئەم جانتایە شوێنی زۆرە من نەی ئەمەش لەزگەی دژە ئاوە بەڵێ زۆر زۆر گرنگە بۆ بڵێ چۆن کە ئەم لەزگەی ئەخێتە سەر شوێنی برینەکە ئیتر ئەو شوێنە تا ڕیشی بکەیت کێشەی نییە بە هیچ شێوەیەک یعنی ئاو بەری ناکەوێت لە هەمووشی گرنگتر ئەلێرە جگە لەوەش دەمامکی تریشمان هەیە زۆر کەسی حساسەتیان هەیە لە وەرزەکانی بەهار و پاییزەکە ئەچنە دەرەوە یان لە حاڵەتی خۆڵبارینایە لەوانەیە ئەمە شتێکی زۆر زۆر سادە بێتە بەر چاو بەڵام هەنی حاڵەتە بۆ کاڵێ دەمامکێکی پێ نیە بمەیتێ ئەوەنە حاڵەتەکەی خراپە. ئەمە بەگشتی ئەو کەرەسانە ئیتر ئەمە هەموو ئەمەش کحولپاتە بۆ حاڵەتی برینی بچووک ئەتوانین بەکاری بێنی شوێنەکەی پێ پاک بکەینەوە. فریاگوزاری سەرەتایی بۆ کێ ئەبێت و سوودی چییە؟ فریاگوزاری سەرەتایی بۆ هەموو کەسێک ئەبێت یانی بێ جیاوازی. بەتایبەتی بەتایبەتی بۆ ئەو کەسانەی کە لە بەشی پزیشکیانی زۆر زۆر گرنگە لەبەرئەوەی زۆر کات ئەو کەسانەی کە ئەچنە سەر ڕووداوەکان یعنی هەموو ئەو کەسانە نین کە دکتۆر بن یان ئەوە تا شارەزایان لەو بوارە هەبێ یان ئەوە تا ڕاهێنەرێکی بەتوانا بن لەبەرئەوە زۆر گرنگە هەر کەسێک لە خێزانەکەی خۆیەوە کەسێک هەبێ لەناو خێزانەکە کە شارەزای فریاگوزاری سەرەتایی بێت. باش پێویستە کام جانتایەمان لە ماڵەوە هەبێ هەموومان؟ بەتەئکید لە ماڵەوە لە شوێنی ئیشەکەتا لە ناو جانتاکەتا کاتێک تەنانەت ئەچی بۆ بازاڕ باوەڕ ئەکەی من خۆم لەناو پاسا حاڵەتم چارەسەر کردووە کە پێویستی پێی بووە bandage ێکی بەمێ لەزگەیەکی بەمێ یعنی ڕووداوەکان لە هەموو شوێنێکان لەگەڵمانن. باشە ئەم بابەتانەی کە لەناو جانتاکەتایە ئایا بەرواری بەسەرچوونیان هەیە پێویستە چۆن تازە بکرێتەوە تا چەندێک ئاگاداری ئەوە بێ ئەم شتە سوود بە کەسەکە بگەێنێ یعنی هەندێک جار ڕەنگە ئەگەر چێکی نەکەیتەوە گرفت بۆ دروست بکات. بە تەئکیدی ئەمانە هەمی مەوادی بڵێین مەوازن و ماوەی بەسەرچوونیان لەسەرە بەڵام ئەوەی چی بڵێین مەسەلەن دانێکی وەکو ئەم دیتۆڵە لەوانەیە خێراتر بەسەر بچێت لەبەری مادەیەکی شلە بەڵام لەوانەیە bandage ێک یان لەزگەیەک ماوەی بەسەرچوونەکەی زۆر زیاتر بێت و لە کاتی هەڵپچڕینەوە ماوەکەی دەست پێکە هەنێکیان هەیە بۆ دوو ساڵە بۆ سێ ساڵە ئەگەر بێت و ئەم جانتای ماوەی ساڵێک دایخەم بە تەئکیدی هەموو ئەو موازانەی کە تیایەتی بەسەرەچێت و ناتوانم بەکاری بێنم. بەڵام مادەم پەیوەندی بە ژیانمانەوە هەیە پێویستە. زوو زوو تازە بە تەئکید زوو زوو تازەیەکەم و خۆ هەر ئاوام یانی. یەکەم فریاگوزاری سەرەتاییت بیرە کە کردت بۆ کەسێک؟ بەڵێ یەکەم فریاگوزاری کە کردم ئەو کاتە لە پۆلی نۆ بووم یانی وابزانم 14 15 ساڵم ئەو کاتە مناڵێک بوو قاچی بەر شوشەی کەوتبوو لەبەر دەرگای مەکتەبە ئیتر نازانم یەکسەر ئەو کاتە ڕەفیقەکانم بانیان کردم دێنێ وەرە مناڵێک لێرا تووشی حادیسەیەک بووە ئەو کاتە هیچ شتێکی فریاگوزاری سەرەتاییم پێ نەبوو ناچار بە بڵێین لەشکی کەسێک قاچی مناڵەکەم بەست و گەیاندیانە ماڵەوە. باشە یەکەم ڕاهێنانە بە بۆ کەسە جیاوازانە بۆ ناوەندە جیاوازانە بۆ نمونە ئێمە کاتین ئەمڕۆ بۆ ئێرە ئەو مناڵانەمان بینی کە یاری کۆنفۆکەن چونکە دووچاری ڕەنگە شکاوی یاخود بورانەوە ببنەوە نیە یەکەم ڕاهێنانت کەی بوو و بەکێشی ئەڵیتەوە؟ یەکەم ڕاهێنانم هەر لەم قاعەیە بوو کە کردم هەر بەم مناڵانە بۆ کاتە تۆزە تەمەنیان گەورەتر بڵێ وەجبەکان گۆڕاون ئێستا بوون بە مامۆستا ئەوانەی کە من دەرسم پێوتنەوە یەکەم دەرسم لێرەیە بووم کە ماوەی هەفتەیەکی خایاند هەموو شەوێکە هاتم ماوەی سعاتێک چەند وانەیەکی فریاگوزاری گرنگم پێ ئەوتنەوە کە لەم قاعەیە بەسەریان هابوون نەشکاوی حاڵەتەکانی خوێنبەربوون حاڵەتەکانی لەجێچوون و هەناسەدانی دەستکردیش ئەوانە زۆر گرنگ. دەنێک زۆر بۆم گرنگە کە بەڕێزتان لە زۆر بوانی بواری یعنی لایەنی فریاگوزاری سەرەتایی شارەزاییتان پیا کردووە بۆ نمونە بینیم کاتێک ڕەشەبایە چۆن خۆتان پارێزن یعنی زۆر شتی جیاوازت کردووە باسم لە بوارەکان بۆ بکە تۆ لە چی شتێک ئەتوانی سوود لە فریاگوزاری سەرەتایی ببینی بۆی ئەمەش زانیارش ببەخشین بە خەڵک. ڕاستە من فریاگوزاری سەرەتایی لە ئێستاە فریاگوزاری سەرەتایی و safety م بەیەکەوە تێکەڵاو کردووە لەبەری زۆر پەیوەندیان بە یەکترەوە هەیە ئەو بوارانەی کە ئێستا زۆر زۆر گرنگە ئێمە بیزانین بە تایبەتی لە بەپێی وەرزەکانیش من بڵێین بابەتەکانم ئەگۆڕم یعنی بۆ نمونە کە لە کاتی هاوینە دێ باسی خنکان لە ئاواکەم کە پێویستە یەکەم جار چۆن سەلامەتی خۆمان بپارێزین دواتر چۆن بتوانین فریاگوزاری بۆ بکەین خنکانمان هەیە لە ئاوا هەر سێ پلەی سووتانمان هەیە پلە یەک و پلە دوو پلە سێمان هەیە شکاوی قورس و سووکمان هەیە بە هەمان شێوە خوێنبەربوونی قورس و سووکیشمان هەیە خوێنبەربوونی قورس ئەوەیە کە ئەبێ یەکسەر ڕاستەوخۆ بیگەینیتە خەستەخانە خوێنبەربوونی سووک ئەوەیە کە لەناو ماڵەکەی خۆتا لە شوێنی ئیشەکەتا ئەتوانی چارەسەری بۆ بکەیت و حاڵەتەکانی پێوەدانمان هەیە لە پێوەدانی مار و هەتاوەکو زەردەواڵە هەمین باس کردو ئەوانە حاڵەتەکانی هەناسەدانی دەستکرد حاڵەتەکانی هەناسەدانی دەستکرد و بوژانەوەی دڵ ئەمانەمان هەیە. بێجگەر لەوەی کە تۆ ڕاهێنان لە هەندێ ناوەنددا ئەکەی تا چەندێک سوودت لە social media بینیوە یانی هەندێ ڤیدیۆی جیاوازم بینی تا چەندێک ئەتەوێ ئەو بکەیتە سەکۆیەک بۆ ناساندنی فریاگوزاری سەرەتایی و گەیاندنی بە خەڵک؟ من هەر کە دەستم پێکرد بە بواری فریاگوزاری سەرەتایی سەرەتا بە تێکستێک دەستم پێ کرد لە گروپە پزیشکەکانا بڵاوم ئەکردەوە ئێستا دوای ئەوە وردە وردە چۆن بڵێین یعنی یەکەم هەنگاوی منیش هەر لە social media وە بوو ئەلیسا چۆن خەڵک ئەڵێت نەخێ social media هیچ ئیسفادەیەکی نییە ئەو کەسانێک کە بەکاردێن زەرەریان لێیە بەڵام بەڕاستی وانە ئێمە ئەتوانین سوودی لێ وەرگرین و ئەو شتانەی کە پێمانە ئەو زانیاریانەی پێمانە لێوە بڵاوی کەینەوە. کەواتە ئەزموونێکی دەستپێکی باشە لێوە بەڵێ بەڵێ هەر لەوێشەوە دەستم پێ کردەوە و هەتا ئێستاش هەر بەردەوامم. باشە ئەو کەسانەی کە ئەیانەوێ فێر بن تۆ ڕێنمونی چیە بۆیان؟ من پێیان ئەڵێم یەکەم شت حەزی خۆیان و یەکەم شت بیر لەوە بکەنەوە کە چەنێ گرنگە ئەم بابەتە بزانن دوای ئەوە بێن چەند کۆرسێک وەرگرن لە بواری فریاگوزاری سەرەتاییە چەند کۆرسێک وەرگرن لای چەند ڕاهێنەرێ لای چەند مامۆستایەک لای چەند دکتۆرێک کە ئەم بوارانە ئەڵێنەوە دواتر بێن خۆیان موتابەعەی بکەن ئێمە لەناو social media یە لەناو یوتوبە لەناو گوگڵا بێت بەردەوام زانیاریمان هەیە بەردەوام کەسانێکمان هەیە لەم بوارانەیە شت بڵاو ئەکەنەوە ئەتوانن سوودیان لێ بگرن من هەر خۆم هەر بەم شێوەیە بووم لە ماڵەوە هاتم لەگەڵ خوشکەکەمە خوشکە بچووکەکەم بکات زۆر بچووک بوو هاتین حاڵەتەکانمان تاقیە کردەوە مەسەڵەن بۆ حاڵەتی ئەموت ئێستا حاڵەتی خوێن بەربوونمان هەیە ئەدی بابزانم من پێویستە چی بکەم هاتم لەگەڵ خوشکەکەمە لە ماڵەوە ئەم بوارەکانم تاقی کرد و هەتاوم لێ هەر ممارەسەیەکی زۆرم پیا کرد کاتێک کە چوومە سەر ڕووداوەکە یەکسەر هاتەوە مێشکم کە پێویستە یەکەم هەنگاوم چی بێت. دێنی گیان بێگومان لە ژیانی هەرێکێکمانە ڕووداوی خۆش و ناخۆش هەیە و بەڕێزیشتان بۆ پێی کە ئەزمونتان هەیە لە بواری جیاوازە و کارتان کڕۆ ساڵانێکە هەندێک ڕووداو ڕەنگە لە ژیانی تایبەتی خۆتا ئەزمونت کردبێ ئەو ڕووداوە ناخۆشانە چین کە ڕوویاوە؟ ڕووداوێکی ناخۆش ئەوە بوو کاتێ لە شوێنێکی ئیشەکەمان بووم لە ئۆفیسە یەکێک لە موهەندیسەکان تەلەفۆنی بۆ کردم وتی دێنێ خان کرێکارێکمان شتێک بەر سەری کەوتووە پێویستە چارەسەری کەین ئیتر ئەو کرێکارە مناڵ بوو یعنی تەمەنیشی مناڵ بوو هیچ کڵاوێکی safety شی لەسەرا نەبوو یعنی من ڕێک لەو کاتەیا پێم وت وتم تۆ ئەگەر بێت و کڵاوی safety ت بەکار بێنایە ئێستا تووشی ئەم حاڵەتە نەئەبوویت حاڵەتی خوێنبەربوونەکەی تا ڕادەیەک قورس بووم چونکە سەری بە تەواوەتی تەقی بوو بەڵام سوپاس بۆ خوا یعنی حاڵەتێکی وا نەبوو پێویستی بە دوورینەوە هەبێت. یەکسەر خۆم لەوێ چارەسەرم کرد، بەڵام بەڕاستی زۆر زۆر خەفەتم لێ خوارد، لەبەری تەمەنی زۆر مناڵ بوو و هاتبوو بۆ ئیشکردن، ئەو وەستایە کە لەگەڵیشا بوو ئەویش گریا، یعنی حاڵەتەکە تۆزێک ناخۆش بوو. ئەی ڕووداوی خۆش شتی خۆش ڕووی یاوە؟ بە تەئکید ڕووداوی خۆش لە زانکۆ بووم، دەرسی فریاگوزاریم ئەوتەوە بە تەلەبەکان، ئێستا کاتی ڕۆیشتنەوە بوو کە ئەویست بڕۆمەوانێ تەلەبەکانم زۆر سوتفەیەکی زۆر زۆر سەیر بوو، یەکسەر بانیان کردم مامۆستا مامۆستا لێرە حاڵەتێکی بورانەوەمان هەیە، یعنی هەمن هەر ئەو ڕۆژە باسی بابەتەکەم بۆ کردن، یەکسەر لەوێ ڕووداوێک ڕووی بە حازری بۆ یەکسەر بە حازری. بەڵام ئیستا من وتم باشە ئێستا من سێرتانەکەم زانم ئێوە چیەکەن، ئیتر هەتا گەیشتمە شوێنی ڕووداوەکە ئەوان هەموو هەنگاوەکانی کە من پێم وتبوون تەطبیقیان کردبوو. یعنی خۆشە بەرهەمی ئەو زانین و ئەو زانستێکی بەخشیتەوە یەکسەر لەوێ هەستم بە شانازییەکی زۆر زۆر ئەکرد کە ئەمبینی ئەوان چەندێک بە تامەزرۆیی و چەندێک بە لێزانانە و بە جوانی چارەسەری حاڵەتەکەیان کردووە. یەک شت هەیە زۆرم ئەوێ focus ی خەمە سەر، ئەویش بابەتی فریاگوزاری سەرەتایی لای هەندێک کەس بە تایبەتی کۆمەڵگایەک کە ڕۆشنبیری ئەوەی تیا نەبێت کە چەندێک گرنگە، جار وایە وەکو گاڵتە سەیرەکرێ، یان ئەڵێ ئەسڵەن پێویست ناکا من جانتایەکی وام هەبێ لە ماڵەوە. بۆچوونت چییە دەربارەی ئەوە و چۆن تا چۆن ئێمە ئەو گۆڕانکارییە بکەین کە تاکەکان هۆشیار بکەینەوە؟ یەکەم شت ئەو کەسانەی کە وا ئەڵێن ئەگەر بێت و حاڵەتێک بەسەر خۆیانە بێت کە ئەکەونە حاڵەتێکەوە پەڕۆیەکی پاکیان دەست ناکەوێت و هەمووی ئەشڵەشێت ناتوانن کەسێک نازانێت چی بکات یعنی نازانێت یەکەم هەنگاو لە چیەوە دەست پێ بکات یعنی ئەگەر بێت و حاڵەتێکی ڕووداوی هاتوچۆ بێت بە چوار کەس بە پێنج کەس ئەم کەسە لە سارەکە ئەهێنە دەرەوە ئیتر یعنی هیچ بیر لەوە ناکاتەوە ئەم کەسە لەوانەیە ئەزێت بەر بڕبڕەی پشتی کەوتبێت فەرقەراتی کەوتبێت یعنی ئێمە زۆربەی ڕووداوەکان پێی ئەڵێین سەعاتی ئاڵتونی یەکەم سەعات کە دەست کە ڕووداوەکە ڕوو ئەیات ئەو بۆچوونە زۆر زۆر غەڵەتە بەڕاستی من ئەڵێم یعنی ئەتا ئەو کەسانە خۆیان تووشی ئەو ڕووداوانە نەبن نازانن ئەمە چەندێک گرنگە دایم ئەڵێم ئەمە شتێکی زۆر زۆر سادەیەتە بەرچاو بەڵام بەڕاستی گیانی مرۆڤ ڕزگارەکە. زۆر زۆر گرنگی. بەداخەوە ئێستا وای لێ هاتووە کاتێک ڕوودا ڕووەیە خەڵک نەک هاوکاری کەسەکە ناکا بە هەڵەتیش بەڵکو یەک تەسویری ئەکا یعنی بۆ خۆش دیاردەیەکی زۆر ناشرین ان شاء الله ئەم شتە نەمێنێ چونکە ئەو کەسە لە حاڵەتێکی نەخوازراوە تۆ سەرەتا بێ گیانی ئەو کەسە ڕزگار بکەی چ پەیامێکت هەیە بۆ خانمان بە گشتی یعنی تۆ کچێکی گەنجی لە تەمەنێکی کەمە توانیتە سپاس بخوا هەم لە بواری ئەندازیاری هەم لە بواری فریاگوزاری سەلامەتی و ئەوانەیە ڕۆڵت هەبێ و لەگەڵ شاڕاهێنەر بیت چ پەیامێکت هەیە بۆ کەسێک کە خەونێکی هەیە ئەوێ بگا بە پلەیەک بە ئامانجێک بە خەونێک؟ پەیامم بۆ خانمان ئەوەیە کە بوارێک بدۆزنەوە کە سوودی بۆ کۆمەڵگا هەبێت و بتوانن سوودی بگەیەنن و گۆڕانکارییەک لە ناو کۆمەڵگایا دروست بکەن لە ناو نەتەوەکەیانا دروست بکەن کە دواتر بێت و بەرهەمی ئەو هەوڵ و ماندووبوونەیان بخۆن و بتوانن چارەسەرکار بن و یارمەتیدەر بن بۆ ئەوانەی کە لەگەڵیانن. هیوای سەرکەوتنت بۆ خوازم زۆر سپاس زۆر سپاس بۆ ئێرەش کە ئەم شوێنەیان بۆ دابین کردن و لێرەوە لەگەڵ تۆ ئەم ئەزموونەمان گواستەوە سپاسیان ئەکەین سپاس بۆ تۆ بە هیوای سەرکەوتنی زیاتر زۆر خۆشحاڵ من زیاتر. ئاژین بەم شێوازە کۆتایی دێت ئێمە ئەونەی توانیمان هەندێک باس و خواسمان کرد کە پەیوەندی بە ژیانی ئێوەشەوە هەبێ لەگەڵ یا ئەزمونی خانمێکی جوانمان گواستەوە بە هیوای ئەوەی سوودی هەبوو بێ بۆتان لەگەڵ خانمێکی تر و لە بەرنامەیەکی ترا پێتان دەگەینەوە خواتان لەگەڵ.